کەیپۆپ ئەو ژانەرەی لە میوزیکی کۆریای باشوور سەرچاوەی گرتووە. کەیپۆپ تەنها هونەر و میوزیک نییە، بەڵکو بۆ هەزارەها و ملیۆنان هەوادار واتای دڵخۆشی و دووبارە ژیان بەخشەرەوەیە، کە زۆرێک هەوادار لە خەمۆکی و هەوڵدان بۆ خۆکوشتن گەڕانەوە و هیوایەک بوو کە دووبارە بتوانن بژین. سەرەتای دروستبوونی کەیپۆپ، سیۆ تایجی و کوڕان ساڵی 1992 وەک پێشەنگێک پۆپی ڕۆژئاواییان لەگەڵ تێکستی کۆری تێکەڵ کرد و شۆڕشێکیان لە مۆسیقادا لە کۆریای باشووردا بەرپا کرد. گەورەترین گرووپەکانی کەیپۆپ لە ئەمڕۆدا بریتین لە، BTS، کە گەورەترین دیاردەی جیهانی و شکاندنی ژمارەی پێوانەیی لە ئەمریکا و ئەورووپادا. بلاک پینک، سەرکەوتووترین گرووپی کچانی کەیپۆپ کە کاریگەرییەکی زۆری نێودەوڵەتی هەیە. لە ئێستادا چوار گەورەترین کۆمپانیا هەن کە بەرهەمهێنەری چەندەها گرووپ و هونەرمەندن، ئەوانیش بریتین لە، هایب کە پێشتر بە بیگ هایت ئینتەرتەینمێنت ناسراو بوو، لە ساڵی 2005 دامەزراوە، لە ساڵی 2021 ناوی گۆڕدرا بە هایب. بەڕێوەبەری جێبەجێکار، بانگ سی هیوک، هیتمان بانگ، هونەرمەندە سەرەکییەکان، BTS. گەورەترین گروپی کەیپۆپ لە مێژوودا، کە بەهۆی خزمەتکردنی سەربازییەوە لە پشوودا بوون و مانگی پێشوو دەستیان کردووە بە پڕۆژە و کارەکانیان، گۆرانییەکانیان لە یوتوبدا سەروو ملیار بینەریان تێپەڕاندووە. لێ سێرافیم، گروپی کچانی نەوەی چوارەم. نیو جینس یان ئێن جەی زێد، گروپی کچە تازە پێگەیشتووەکانی ئەدۆر هایب کە ژمارەیەکی پێوانەیی شکاندووە، بەڵام لە ئێستادا بەهۆی کێشەی نێوان ئەندامەکان و کۆمپانیا کار و چالاکییەکانیان ڕاگیراوە و هەمووان لە چاوەڕوانی گەڕانەوەیاندان جا بە ناو و کۆمپانیای جیا بێت یاخود گەڕانەوەیان بۆ ئەدۆر، بەڵام لە ئێستادا ئەو ئەگەرە زۆر کەمە. ئێس ئێم ئینتەرتەینمێنت ساڵی 1995 لەلایەن لی سومان دامەزراوە، بەڕێوەبەری جێبەجێکاری ئێستا جەنگ چیۆل هیوک. هونەرمەندە سەرەکییەکان، ئێن سی تی. ئێسپا، ڕێد ڤێلڤێت. EXO، گروپی ئەفسانەیی نەوەی سێیەم. YG Entertainment لە ساڵی 1996 لەلایەن یانگ هیون سوک دامەزراوە. بلاک پینک گەورەترین گروپی کچانی کەیپۆپ لە ئاستی جیهانیدایە، گۆرانییەکانیان لە یوتوبدا سەروو ملیار بینەریان تێپەڕاندووە. ترێژەر، وینێر، بیگ بانگ. بەیبی مۆنستەر نوێترین گروپی کچانی وای جیە کە لە سەرەتای مەشقکردن و دروستبوونیانەوە کۆمپانیاکە لە یوتوب هەموو شۆڕش و ڕاهێنانەکانیان بڵاو کردەوە تەنانەت کات و ساتی ناساندنیان بە جیهانیش پەخش دەکرا. کۆمپانیای JYP Entertainment لە ساڵی 1997 لەلایەن پارک جین یۆنگ دامەزراوە. هونەرمەندە سەرەکییەکان، توایس، مانگی پێشوو یادی دە ساڵەی دروستبوونیان کردەوە. سترای کیدز، ئێنمیکس، ئیتزی. ئەو گۆرانیانەی کەی پۆپ کە ڕیکۆردی یوتوبیان شکاندووە زیاتر لە دوو جار، کاتێک گۆرانی How You Like That ی بلاک پینک بڵاوکرایەوە، سێرڤەرەکانی یوتوب بەهۆی زۆری بینەرەوە لەکارکەوت. هەمان شت لەگەڵ داینامایتی بی تی ئێس ڕوویدا. یوتوب دەبوو بە شێوەیەکی خێرا فریاگوزاری سێرڤەرەکانیان بەرز بکاتەوە. هەندێک لەو هونەرمەندانەی کە چەندەها ساڵی خایاند لە مەشقکردن و مانەوە لە بەشە ناوخۆییەکان کە دوور لە ماڵەوە و ڕۆژانە چەند کاتژمێر لە مەشقی زمانەکان و سەما و دەنگ و ئەتەکیەتی ڕێز و چۆنێتی قسەکردن کە بۆ ئێمە زۆرێک نایزانین بە چیدا تێپەڕیون تا گەیشتوون بەوەی ئێستا هەن و چەند ساڵی خایاند تاکو هاتنە سەر stage و یەکەم دەرکەوتنیان بەسەر چەندەها زەحمەتی و سەختیدا تێپەڕاند. جیهیۆ دوای دە ساڵ لە مەشق و ڕاهێنان لەگەڵ گروپی توایس توانی بێتە سەر stage. لە تەمەنی هەشت ساڵیدا پەیوەندی بە کۆمپانیای، JYP Entertainment، کردووە و زیاتر لە دە ساڵ ڕاهێنانی کردووە پێش ئەوەی لە ساڵی 2015 بۆ یەکەم جار لەگەڵ توایس بەشداری بکات. 솔직히 항상 행복하고 항상 하고 싶었다고 하면 거짓말이에요. 진짜 힘든 순간도 너무 많았고 그만두려고 했을 때도 정말 많았고 너무 고통스러웠을 때도 많았는데 جی دراگۆن لە گروپی بیگ بانگ 11 ساڵ لە بەش و ژیانی مەشقکردن مایەوە لە تەمەنی هەشت ساڵیەوە لە کۆمپانیای SM Entertainment ڕاهێنانی کردووە دواتر ڕووی لە YG Entertainment کردووە بۆ ماوەی 11 ساڵ ڕاهێنراو بووە پێش ئەوەی لە تەمەنی 18 ساڵیدا بۆ یەکەم جار بەشداری بکات. ئاڕ ئێم لە بی تی ئێس چالاکانە بەشداری لە هیپ هۆپی ژێرزەمینیدا دەکرد، دواتر بوو بە سەرۆکی گروپی بی تی ئێس. 감사하고 정말 사랑합니다. Let's go. هەمووان بی تی ئێس وەک دەستپێک و دەموچاوی کەیپۆپ و کۆریا دەناسنەوە. ئاییو لەلایەن زیاتر لە 20 کۆمپانیا ڕەتکراوەتەوە پێش ئەوەی ببێتە شاژنی سۆڵۆ، ئاییو لەلایەن زیاتر لە 20 دەزگاوە ڕەتکرایەوە بۆ یەکەمین جار دوای ئەوەی لەلایەن کۆمپانیای لۆین ئینتەرتەیمێنت گرێبەستی لەگەڵدا واژوو کرا، تەنانەت لەو کاتەشدا بەهۆی ڕوخسارەکەیەوە ڕووبەڕووی گاڵتەجاڕی بووەوە، بەڵام بەهرە و کۆڵنەدانەکەی وای لێکرد ببێتە یەکێک لە خۆشەویستترین هونەرمەندەکانی کۆریا، لە ئێستاشدا لە نواندن و کارە هونەرییەکانیدا هەواداران دەزانن چەند لێهاتوو و سەرکەوتووە. بیهێنە پێش چاوت، لیسا لە بلاکپینک لەژێر گڵۆپی یاریگادا هاوار دەکات، سەیری تۆ بکە، ئێستا سەیرم بکە. لە کاتێکدا 50,000 بڵینک هاوار دەکەنەوە، ئێمە بۆ ئەوە لەدایک بووین کە بدرەوشێینەوە. هانی لە نیوجینز بە فرمێسکەوە پێدەکەنێت کاتێک هەوادارانی گۆرانی Oh My God بە دەنگی بەرزتر لە دەنگی خۆی دەڵێنەوە. ئەمە کەی پۆپە، لەو شوێنەی کە مۆسیقا تەنها نابیسترێت، بەڵکو هەستی پێدەکرێت، کە نامۆکان دەبنە هاوڕێی ڕۆح، چونکە هەمان لایەنگرییان هەیە، کچێک لە مانێلا و کوڕێک لە بەرلین و تۆ کە بینەریت لە ژوورەکەتدا، هەمووتان هەمان ڕووناکی بەرز دەکەنەوە. لە پشت هەموو ئایدۆڵێکی کەیپۆپەوە چیرۆکێکی قوربانیدان و ڕەتکردنەوە و خۆڕاگری هەیە. ئەوەی جیهان لە نمایشێکی سێ خولەکیدا دەیبینێت، زۆر جار بە زیاتر لە دە ساڵ هەوڵدانی نەبینراو بنیات نراوە.